سڵاوی خوای گەورەتان لێ بێ قوتابیانی خۆشەویست. لەوانەی ئەمڕۆماندا بەشی چوارەم بە ناوی دەنگ باس دەکەین. لە بەشی سێیەمدا دوو بەندمان باسی شەپۆڵ کرد، زانیاری تەواومان هەیە لەسەر شەپۆڵ، زاراوەکانی کە لەسەر شەپۆڵ هەبوو زانیاریمان لەسەر هەیە. ئێستا لە بەشی چوارەم شەپۆڵێکی دەخونین کە لە ژیانی ڕۆژاندا بەکاردێنین، بابەتەکە لەسەر شەپۆڵی دەنگە. دەنگ شەپۆڵە. سیفەتەکانی شەپۆڵی دەنگ باس دەکەین لە بەندی چواری یەک. ئەگەر وەسفەکی شەپۆڵی دەنگ کەین دەڵێن چێ؟ دەڵێن دەنگ شەپۆڵێکی میکانیکیە. ئەگەر بیکەینە پرسیار بۆچی دەنگ شەپۆڵێکی میکانیکیە؟ چونکە پێویستی بە ناوەند هەیە بۆ تێپەڕبوونی. شەپۆڵە میکانیکیەکان ئەو شەپۆڵانەن کە لە کاتی تێپەڕبوونیان پێویستیان بە ناوەند هەیە. کەواتە دەنگ شەپۆڵێکی میکانیکیە. و شەپۆڵێکی شێوەکەی چە؟ درێژڕەوە. میکانیکی درێژڕەوە. بۆچی دەنگ شەپۆڵێکی میکانیکی درێژڕەوە؟ ئەها پرسیاری یەکەم پێداچوونەوەی بەش. شەپۆڵە درێژڕەوەکان چنە؟ ئەو شەپۆڵانەن کە لەرینەوەی تەنۆکان تەریب بێ لەسەر ئاراستەی جولەی شەپۆڵ. کاتێک کە دەنگێک بڵاو دەبێتەوە، لەرینەوەی تەنۆکانی هەوا تەریبە لەسەر ئاراستەی جوڵەی بڵاوبوونەوەی شەپۆڵەکانی دەنگ. کەواتە مادام دەنگ شەپۆڵێکی درێژڕەوە، شەپۆڵە درێژڕەوەکان لە پەستاوتن و شاژبوون پێک دێن. جا ئێستاکە پەستاوتن و شاشبوونەکان بە ڤیدیۆیەک نیشانی ئێوەی بەڕێز دەدەم. پەستاوتن دەمانگۆ چییە؟ پەستاوتن ناوچەیەکە لە شەپۆل درێژڕەوەکان پەستان لەو پەڕیدایە. ئێستا لە بۆ شەپۆڵی دەنگمان هەیە لەو ناوچەیدا کە پەستانی تەنەکانی هەوا لەو پەڕیدا بیتن پێی دەڵێن پەستاوتن. بزانە ئێستا شەپۆڵێکمان هەیە، شەپۆلێکمان دروست دەبی. بزانە کوان ئێستا پەستان لە هەندێک شوێنان تەنۆکانی هەوا پەستان لە کەمترین بڕیدا پێ دەڵێن شاش بوون، بەڵام لە هەندێک باران پەستان لە گەورەترین بڕیدا پێ دەڵێن پەستاوتن. و ئێستا کە بە وێنەش ڕووین دەکەینەوە لە بابەتەکە، بزانە ئێستا کە شەپۆڵ نما پەستاوتن و شاش بوونیش نما، شێواندنەکان لە تەنۆکانی هەوادا نما. و لە بەشی سێم دەمان گوت شەپۆڵە درێژڕەوەکانش دەتوانین بکەینە شێوەی چەماوەی sine. چۆن؟ ئەها چەقی پەستاوتنەکە سەر دەنوێنی و چەقی شاشبوونیش دەبێتە بن. ئێستا ئەوە دوورکەی سازدەری پێ دەرێن. کاتێک کە لە دوورکەیەکی سازدەر دەدەین بزانە شەپۆڵەکانی دەنگ بڵاو دەبێتەوە، شەپۆڵەکانی دەنگیشمان وەکو شەپۆڵە پانڕەوەکان لە شێوەی چەماوەی sine نواندیە. بزانە ئەوە لەرینەوەی جیاوازە، دوورکەیەکی تکەی جیاواز، لەرەکانی جیاواز درێژی شەپۆڵی جیاوازی هەیە. ئەوەک دەمانگوت فراوانی، فراوانی لەرینەوەی تەنۆکانی هەوایە بە نیسبەت دەنگی. چەقی پەستاوتن دەمانگۆت سەرە چەقی شاش بوون بنە، ئێستاکەش دەچمەوە ناو بابەتەکەی و لەوێندەرێش پسیارمان هەیە پێمان دەڵێ ئایا دەتوانین شەپۆڵە کانی دەنگ یان شەپۆڵە درێژڕەوەکان بە شێوەی چەماوەی sine بنوێنین؟ زانا قوتابیانی خۆشەویست لێرەش هەیتمان لە پێداچوونەوەی بەشیش پرسیاری دووەمە دەرێ وێنەی چەماوەی sine بۆ ئەم شەپۆڵە دەنگییە بکێشە بزەبت ئەو وێنەی داوەتەمە وێنەکەی داوەتەمە چەماوەی sine مە لە بۆ کێشایە وێنەکە بزانە ئەوە چەقی پەستاوتن دەنوێتن ئەو خاڵەمان چەقی پەستاوتن ئەوە چەقی پەستاوتن ئەو خاڵەشمان چیە ئەوە چەقی شاشبوونە ئەو پێ دەڵێن چەقی شاشبوون. کاتێک گوتمان چۆن شەپۆڵە درێژڕەوەکان بە شێوەی چەماوی sine دەنوێن دەمانگوت چەقی پەستاوتن دەبێتە سەر و چەقی شاشبوونیش دەکەینە بن، بە هەمان شێوە چەقی پەستاوتن سەر چەقی شاشبوون بن، سەر و بنەکان بەیەک دەگەیەنین، ئەوە شەپۆڵە درێژڕەوەکانیش دەتوانین بکەینە شێوە چەماوەی sine. لە بۆ ئەوەی دەنگ دروست بێت پێویستە سەرچاوەیەک هەبی دەنگی دروست کاتن و ئەگەر هات و سەرچاوەیەک دەنگەکی دروست کرد بۆ ئەوەی دەنگەکە بڵاو بێتەوە دەبی ناوەندەکە بێ دەنگەکەی بگراسەوە، چونکە دەنگ شەپۆڵێکی میکانیکیە پێویستی بە ناوەند هەیە. وەکو پێشتر ئەو نمونەمان هیناوە گوتمان لە بۆشایی ئاسمان لە دەرەوەی بەرگە هەوای زەوی تەقینەوەی گەورەی لە نێوان ئەستێرەکان ڕوودەداتن، ئەو تەقینەوانە نابیستن لەبەر ئەوەی بۆشاییە هیچ ناوەندێک نییە ئەو دەنگەمان لە بۆ بگواستەوە، بەڵام ئەگە هاتوو تەقینەوەک لە دەوروبەری خۆمان ڕووبداتن ئەوە دەنگەکەی دەبیستین، چونکە تەنۆکانی هەوا ناوەندەکن شەپۆڵەکانی دەنگ دەگوازنەوە. توانای بیستن لە کەسێکدا دوو هۆکار کار تێدەکاتن، تەمەنەکەی، تەمەن کاریگەری هەیە لەسەر توانای بیستن. داپیرەمان، باپیرەمان، کەسە بەساڵاچوەکامان دەبینین دەبی ئەما بە دەنگەکی بەرزتر گفتوگۆیان لەگەڵ بکەین چونکە تەمەنیان بەرز بتەوە تەمەن کاریگەری هەیە لەسەر توانای بیستن. هەروەها جاری وایە کەسێکمان هەیە تەمەنەکەی بەرز نییە زۆر نییە بەڵام لە مۆلیدەیەک ئیش دەکا لە شوێنێک ئیش دەکە ژاوەژاوی دەنگی بەرزی بێزارکەری زۆر لێیە ئەو کەسەش کاریگەری توانای بیستن لەسەری هەیە. کەواتە گەر بۆ تاتۆ توانای بیستن لەسەر چی بەندە؟ بەندە لەسەر تەمەنەکە و تووشبوون بە دەنگی بەرزی بێزارکەر. و ڕادەی شەپۆڵە دەنگە بیستراوەکان، ئایا ئەمە چ شەپۆڵە دەنگە بیستراوەکی دەبیستین؟ پەیوەندی بە چیوەیە؟ کاریگەری لەرینەوەی شەپۆڵەکە لەسەر گوێ. کاریگەری لەرینەوەی شەپۆڵە دەنگیەکە لەسەر گوێ ئەوە بیستنەکەی دیاری دەکات، دەنگە بیستراوەکەی دیاری دەکاتن. شەپۆڵە دەنگیەکان سێ جۆرن. شەپۆڵە دەنگیەکان دەکەینە سێ جۆر. بەپێی لەرەلەر جیایان دەکەینەوە. ئەو جیاوازیان چین کە نێوان شەپۆڵەکانی دەنگ هەیە، جیاوازیەکان بزان لە لەردانە. بەپێی لەرەلەرەکان شەپۆڵە دەنگیەکان دەکەینە چ؟ بیستراوەکان. بیستراوەکان چنە؟ ئەو شەپۆڵانەن کە گوێی مرۆڤی ئاسایی، بۆ دەڵێ مرۆڤی ئاسایی؟ چونکە کەسێک بە ساڵا چووبی وەکی تازە باسمان کرد پێی ناڵێن مرۆڤەکی ئاسایی. کەسێک تووشی دەنگی بەرزی بێزارکەر بی پێی ناڵێن کەسێکی ئاسایی. کەواتە ئەو شەپۆڵە دەنگان کە گوێی مرۆڤەکی ئاسایی دەیبیستیتن لەرە لەرەکانی لە نێوان چەندایە 20 هێرتز تا 20 هەزاریە. لە 20 هێرتزی بچووکتر پێی دەرێن خوار بیستن. لە 20 هەزاری زیاتر پێیان دەڵێن چ؟ سەروو بیستن. کەواتە شەپۆڵە خوار بیستنەکان چنە؟ ئەو شەپۆڵە لێژانەن کە گوێی مرۆڤی ئاسایی ناتوانێت بیان بیستیتن. لەرەلەرەکان لە 20 هێرتزی کەمترە. یانی هەر کاتێک لەرەلەری شەپۆڵە دەنگیەکەی بچووکتر بێت لە 20 هێرتزی ئەوە پێی دەڵێن خوار هێرتز، خواروو بیستن. بەڵام ئەگەر هاتوو لەرەلەری شەپۆڵە دەنگیەکەی لەرەلەری شەپۆڵە دەنگیەکە گەورەتر بێتن لە 20 هەزاری، 20,000 هێرتز یان 20 کیلۆ هێرتز هیچ فەرقی نییە ئەوە پێی دەڵێن سەروو بیستن. خوار بیستن فیل دەیبیستێت. فیل گوێیەکی گەورەی هەیە هەست بە شەپۆڵەکانی خوار بیستن دەکاتن لە لەریان کەمە. سەروو بیستنیش شەمشەمە کوێرە شەمشەمە کوێرە و ئەسپ سەگ ئەوانە دەیانبیستن، شەپۆڵەکانی سەروو بیستنیش دەبیستن. کەواتە وەکو ئەو پرسیارەی کە لە پێداچوونەوەی بەشێ پرسیاری چوارەمە، شەپۆڵە خوار بیستنەکان و بیستراوەکان و سەروو بیستەکان لە چیدا جیاوازن؟ دەرێین لە لەردا جیاوازن. و ئەگەر ئێستاکە ئەمە بەراوردێکی بکەین لە نێوان شەپۆڵەکانی سەروو بیستن و بیستراوەکان و خوار بیستن، بزان سەروو بیستن لە لەری هەمان گەورەترە، خوار بیستن لە لەری هەمان بچووکترە. ئی سەروو بیستن گۆتمان چەندە تازە؟ گۆتمان گەورەترە لە 20 هەزاری، گەورەتر لە لەرەکە گەورەترە لە 20 هەزاری، بەڵام خوار بیستن لە لەرەکە بچووکترە لە 20 هێرتزی. بیستراوەکانیش لە نێوان 20 و 20 هەزاریدایە. کەواتە سەروو بیستن لە لەری زۆرە درێژی شەپۆڵی کورتە، چونکە بیستراوەکان و سەروو بیستن خوار بیستن هەمان خێرایان هەیە کاتێک کە لە هەمان ناوەندا بن هەمان خێرایان دەبێتن. مادام خێراییەکان نەگۆڕا کەواتە لە لەر درێژی شەپۆڵیان پێچەوانەیە. کەواتە مادام لە لەری سەروو بیستن هەمان زیاترە درێژی شەپۆڵی سەروو بیستن لە هەمان کورترە. لە لەری خوار بیستن لە هەمان بچووکترە کەواتە درێژی شەپۆڵەکەی لە هەمان گەورەترە. ئەم تایبەتمەندی سەروو بیستن کە درێژی شەپۆڵی زۆر کورتە وا دەکاتن تایبەتمەندێکی داوە کە شەپۆڵەکانی سەروو بیستن دەتوانێت دەتوانێت بەناو خانەکان خانەکان تێپەڕ بن. ئەمە وا دەکاتن چ وێنەی ڕوون و ئاشکرای شتەکانی ناو ئەندامەکانی لەشی مرۆڤ دەگرێت لەشی مرۆڤ دەگرێت کە ئەمە پێی دەڵێن چ؟ سۆنار سۆنار شەپۆڵی سەروو بیستنە وەکو بینینی بەرد لە گورچیلە وەکو بینینی کۆرپەلە لە منداڵداین دایک ئەوە بە کێ دەکرێتن؟ بە شەپۆڵەکانی سەروو بیستن هۆکار چیە؟ چونکە درێژی شەپۆڵیان کورتە کە درێژی شەپۆڵیان کورتە وا دەکاتن بە ناو خانەکانی ناو. لەشی مرۆڤ تێپەڕ بن و وێنەی ڕوون و ئاشکرا و کاریگەری شتەکانی ناو ئەندامەکانی لەشی مرۆڤ دەگرن. ئەوە لە شەپۆڵەکانی سەروو بیستن ئەو تایبەتمەندیە هەیە. ئەو دوو تێبینیە باسمان کرد، ئەو تێبینیانە هەموو باس کران. پرسیاری حەفتەمی پێداچوونەوەی بەشمان هەیە، هەروەکو ئەوەی کە تازە باسمان کرد، لەبەرچی وێنەی ئەو شتانەی کە شەپۆڵەکانی سەروو بیستن ناو لەشدا دروستی دەکەن کاریگەرترن لەوانەی کە شەپۆڵە بیستراوەکان دروستی دەکەن؟ گوتمان چونکە درێژی شەپۆڵیان لامدایان کورتە، دەتوانین بڵێین چونکە لەریان زۆرە هیچ فەرقی نییە، دەتوان وێنەی تەنە بچووکەکانیش بگرن. و ئەمە باس شەپۆڵی دەنگ دەکەین لە شەپۆڵە کارۆموگناتیسیەکان لە شەپۆڵە کارۆموگناتیسیەکان مەودای لەرەلەر فراوانترە لە شەپۆڵە دەنجەکان مەودای لەرەلەر نێوان چ بوو 20 گەورەتر لە 20 هەزاریش بەڵام لە شەپۆڵە کارۆموگناتیسیەکان مەودای لەرەلەرەکەمان لە دەتوان چوارەوە دەست پێ دەکاتن تاوەکو دەتوان 25 بەڵکو زیاتریش ئەمە پێشتریش باسمان کرد ڕادیۆیی کە پێشی دەڵێین بێتەل درێی شەپۆڵیان زۆر بوو و لەرەلەریان کەم بوو بەڵام تیشکی گاما درێژی شەپۆڵی کورت بوو لەرەلەریان زۆر بوو کەواتە ئەو مەودای شەپۆڵە کارۆ مگناتیسەکان لە دە توان چار دەست پێ دەکاتن تاوەکو دە توان 25 و زیاتریش. ئەوە شەپۆڵی دەنگمان ناسی، ئێستاکە ئەمە سیفەتی دەنگ باس دەکەین، هەندێک لە سیفەتەکانی دەنگ باس دەکەین، هەموو سیفەتەکانت لێرە لە بۆ دەنووسم سیفەتەکانی دەنگ، چەند سیفەتەکی باس دەکەین، سێ بەندمان هەیە لەو بەشەی هەر بەندە و سیفەتەکی باس دەکەین، بەندی یەکەم ئێستاکە ئەمڕۆ باسی پلەی دەنگ دەکەین، پلەی دەنگ. لە بەندی دووەم باسی بەرزی دەنگ دەکەین، بەرزی دەنگ. لە بەندی سێیەمیش باسی جۆری دەنگ، جۆری دەنگ یعنی ئاواز. ئەو سێ سیفەتەی دەنگ باس دەکرێتن، بەڵام ئێستا کامە باسی کامە سیفەتی دەکەین لە بەندی یەکەمدا باسی پلەی دەنگ دەکەین. پلەی دەنگ چییە؟ پلەی دەنگ پێوەرێکە، پێوەری چمان لە بۆ دەکاتن؟ پێوەری ڕادەی تیژی یان گڕی دەنگی بیستراو دەکاتن. ئایا ئەو دەنگەی ئەتوو دەیبیستی دەنگەکی تیژە یاخود دەنگەکی گڕە؟ ئەوە پلەی دەنگەکە ئەو پێوەرەی دەکاتن. وە بەهۆی لەرەلەرەکەیەوە، بەپێی لەرەلەرەکەی دیاری دەکرێتن داخۆ ئایا ئەو دەنگە تیژە یان گڕە. ئەگەر هاتوو ئەها دەنگی دەنگی تیژ دەنگی تیژ. پلەکەی بەرزە، پلەی بەرزی هەیە. بۆچی پلەی بەرزە؟ چونکە لەرەلەری زۆرە، لەرەلەری زۆرە. ئەوە چی ئەو تایبەتمەندی هەیە؟ لە کوێدا ئەو تایبەتمەندی هەیە؟ وەک دەنگی منداڵ و ئافرەت. کەواتە دەنگە تیژەکان ئەو دەنگانەن کە پلەیەکی بەرزیان هەیە، چونکە لەرەلەریان زۆرە وەک دەنگی منداڵ و ئافرەت، بەڵام دەنگی گڕ، دەنگی گڕ پلەکەی نزمە، پلەی دەنگەکەی پلەی نزمە. لەبەر چی پلەی نزمە دەنگە گڕەکان؟ چونکە لەرەلەریان کەمە، لەرەلەری کەمە. لە کوێدا ئەو تایبەتمەندی هەیە وەک دەنگی پیاو، دەنگی پیاو گڕە چونکە لەرەلەری کەمە پلەکەی نزمە. جا پلەی دەنگ لەسەر چەند هۆکارێکی بەندە، چوار هۆکار لەسەری بەندە. یەکەمیان تەلەزە لە پێناسەکەش باسمان کرد گوتمان بەپێی لەرەلەر دەگۆڕێتن لەگەل لەرەلەر ڕاستەوانەیە. لە پێداچوونەوەی بەندی چوار یەک پرسیار یەکەم دەرێ پەیوەندی چیە نێوان لەرەلەر پلەی دەنگ دەرێ پەیوەندیی ڕاستەوانەیە واتە بە زیادبوونی لەرەلەر پلەی دەنگ زیاد دەکاتن بە کەمبوونی لەرەلەر پلەی دەنگ کەم دەکاتن. دەتوانین بۆ شێوازەش وەسف کەین مادام لەرەلەر درێژی شەپۆل پێچەوانە یەکترینە کەواتە ئەگەر لەگەل لەرەلەری ڕاستەوانە بێ ئەوە لەگە درێژی شەپۆڵی پێچەوانەیە. هەروەها ژاوەژاوی دەرەوە، ژاوەژاوی دەرەوەش کاریگەری هەیە لەسەر پلەی دەنگەکە و بەرزی دەنگەکە کاردەکاتە سەر پلەی دەنگ، سایدە ساڵەکان بۆ پلەی دەنگ لەسەر کام لەمانەی خوارەوە بەندە، لەرەلەر، ژاوەژاوی دەرەوە. بەرزی دەنگەکە هەموو ئەوانەی پێشوو. وە پلەی دەنگی بیستراو کە لە کۆتایی ئەو بەندەی باس دەکەین دیاردەیەکمانە پێ دەرێن دیاردەی دۆبلەر، دیاردەکە کاتێک ڕوودەدا کە جوڵەیەکی ڕێژەی هەبێ نێوان سەرچاوەکە و گوێگرەکە، جا ئەمن کە گوێ سەرچاوەیەکم کەسێکی بەرامبەرم گوێگرە ئەگەر ئەمن بجوڵێم بە گوێرەی کەسەکەی کەسەکە بە گوێرەیم بجوڵێتن ئەوە گۆڕانێک لە پلەی دەنگە بیستراوەکەی ڕوودەداتن لە ئەنجامی جوڵەی ڕێژەی نێوان سەرچاوە و گوێگر، کەواتە جوڵەی ڕێژەی نێوان سەرچاوە و گوێگریش کار دەکاتە سەر چ؟ کار دەکاتە سەر پلەی دەنگی بیستراو. ئەوە پێی دەڵێن دیاردەی دۆبلەر و لە کۆتایی ئەو بەندەدا بە درێژی باسی دەکەین. ئەگەر ئێستا ئەمە جیاوازیەک پەیوەندیمان هەیە نێوان لەرلەر و پلەی دەنگ پەیوەندێکی ڕاستەوانەیە بەڵام ئەگەر جیاوازیەک بکەین کە پرسیاری سێم پێداچوونەوەی بەش پێمان دەڵێ جیاوازی چیە لە نێوان لەرلەر و پلەی دەنگ دەرێ لەرەلەر تێکرای لەرینەوەکان لە یەک کاتدا کە وەسفی لەرلەرمان دەکرد دەمانگوت چ ژمارەی لەرەکانە لە یەکەی کاتدا تێکرای لەرەکانە لە یەکەی کاتدا بەڵام پلەی دەنگ تیژی و گڕی دیاری دەکات یانی سیفەتێکی کەسیە دەوەستێتە سەر چ دەوەستێتە سەر گوێگر سیفەتێکی کەسیە دەوەستێتە سەر گوێگرەکە. خێرایی شەپۆڵەکەمان باس کرد هەر هەمان شتە دووبارە دەبیتەوە بەڵام لێرە بەس لە باتی برێن شەپۆڵەکان بە شێوەیەکی گشتی دەرێن شەپۆڵی دەنگ کەواتە خێرایی دەنگ چییە؟ بریتیە لەو لادانەی کە شەپۆڵێک، بەڵام چ شەپۆڵێک، شەپۆلێکی دەنگ دەیبڕێت لە یەکەی کاتدا، کەواتە خێرایی شەپۆلەکان دەکاتە لادانی بڕاو لە یەکەی کاتدا، گۆتمان ئەو delta x ەی چۆن دەناسینەوە، ئەوە پێ دەرێن لادانی بڕاو، لادان، ئەوە پێمان دەرێت شەپۆڵەکە ئەوەندەی دەبڕێت، یان ئەو بڕە دەڕوات، ئەوەندە دەڕوات، کەواتە بەو دوو دەستەواژەی دەیناسمەوە، ئەوە کاتی بڕینی لادانی شەپۆڵەکەیە. وە ئەو پەیوەندیەشمان هەبوو، خێرای دەکاتە لە لەرزاندنی شەپۆڵ و خێرایی بە مەت لەسەر چکە دەپیرێتن، وە گۆتمان ناڵێین خێرایی ئا خێرایی شەپۆڵ خێرایی بەند نییە لەسەر لەرەلەر و درێژی شەپۆڵ، لەسەر لەرەلەر و درێژی شەپۆڵ بەند نییە. ئەی لەسەر چ بەندە؟ بەندە لەسەر جۆری ناوەندەکە و پلەی گەرمی ناوەندەکە کە لە بەشی سێیەمیش باسمان کرد، لەوێ خاڵەچکەشمان باسی گوتمان بەندە لەسەر جۆری شەپۆڵەکە ئایا میکانیکی یان کارگوناسیە، چونکە خێرایی شەپۆڵە میکانیکیەکان کەمتر بوو لە خێرای شەپۆڵە کارگوناسیەکان، بەڵام لێرە وام نەگۆتیە، لەبەر چ وام نەگۆتیە؟ لەبەر ئەوەی ئەم باسی خێرایی دەنگ دەکەم، باسی خێرایی شەپۆڵەکی میکانیکی دەکەم، جۆری شەپۆڵەکەمان دیاریکراوە، دەنگە، دەنگ شەپۆڵێکی میکانیکیە، کەواتە شەپۆڵی دەنگ خێراییەکەی بە گۆڕانی ناوەند دەگۆڕێتن، ناوەندەکان چەند جۆرەکمان هەیە، سێ جۆر ناوەندمان هەیە، ناوەند گوتمان ئەو مادەیە کە شەپۆڵی پیا تێپەڕ بێ دەبێت، ناوەند ڕەقە یاخود شل یان گازە. خێرایی لە ناوەندە ڕەقەکان لە هەمووان زیاترە لە ناوەندی گازی لە هەمووان کەمترە، پرسیاریشمان نووسیە هۆکەشمان ڕوون کردەوە، دەمانگۆ لە ناوەندی ڕەقی تەنۆلکەکان لێک نزیکن، کە تەنۆلکان لێک نزیکن کەواتە وزەی لەرینەوەکە بە خێرایی دەگوازنەوە، بەڵام لە ناوەندی گازی لەبەرئەوەی تەنۆلکانی گاز لە یەکتری دوورن کەواتە خێرایی گواستنەوەی وزەی دەنگەکە کەمتر دەبێتن. بۆچی خێرایی دەنگ لە ناوەندی گازی کەمە؟ چونکە تەنۆلکانی گاز لە یەکتری دوورن. بۆچی خێرایی شەپۆڵەکانی دەنگ لە ناوەندی ڕەقیدا زۆرە؟ چونکە تەنۆلکانی گا تەنۆلکانی ڕەق لە یەکتری نزیکن. شلەکانیش خێراییەکەیان لە خێرای ڕەقی کەمترە بەڵام لە ئی گازی زیاترە و هۆکارەکەشمان هەیە کار دەکاتە سەر دەنگ بەڵام پێش ئەو هۆکاری باسکەم لێرە پرسیارەکمان هەیە لە پێداچنەوەی بەش هەیتمان پرسیارەکەمان بزانم کامە پرسیارە تەمەشاکەم ئەو پرسیارەیان لەسەر خاڵ یەکەمە لە ئەنجامی تەقینەوەیەکی دا دوور، تەقینەوەیەک لە دوور ڕوویدا، ئیشاڵە قەت تەقینەوە ڕوونەداتن، گوێگرێک یەکەم جارەکە هەست بە لەرینەوەی ژێر پێیەکانی دەکاتن، ئینجا گوێبیستی دەنگەکەی دەبیتن، هۆکارەکەی چییە؟ چونکە شەپۆڵەکانی دەنگ کە بە زەویدا تێپەڕ دەبن، لەرینەوەکان کە بە زەویدا تێپەڕ دەبن ناوەندێکی ڕەقە، خێراتر دەگوازرێنەوە، بەڵام شەپۆڵەکانی دەنگ کە بیستیتمان بە ناوەندێکی گازیدا، هەوادا، تێپەڕ بووە هاتە سەر گوێمان، هێواشتر دەگوازرێنەوە، کەواتە هەست بە لەرینەکانی بن پێمان دەکەین، ئینجا گوێبیستی دەنگەکەی دەبین، بەهۆی ئەوەی خێرای ناوەندی ڕەقدا زیاترە. و خاڵی دووەم کە خێرایی دەنگی لەسەر بەند بوو پلەی گەرمی ناوەندەکە. ئەو هاوکێشەیە لە بۆ تێگەیشتنە لە مەنهەجی تودا نییە ئەها خێرایی دەنگ ئەو پەیوەندیە کە لە کتابی مەنهەجی پێشووتر هەبوو خێرایی دەنگ دەکاتە 331.5 کۆ 0.6 T ئەو T یە کاتە لێرە نییە ئەو T یە چیە لێرە پلەی گەرمی ناوەندەکەیە ناوەندە کەواتە لەو پەیوەندی دیارە هەتا پلەی گەرمی بەرز بیتن خێرای دەنگ زیاد دەکاتن کەواتە پلەی گەرمی ناوەند ڕاستەوانەیە لەگەڵ خێرایی دەنگ. ئایا لە هەموو ناوەندەکاندا بە زیادبوونی پلەی گەرمی خێرای دەنگ زیاد دەکا؟ بەڵێ، لە هەموو ناوەندەکان بە زیادبوونی پلەی گەرمی خێرایی دەنگ زیاد دەکاتن، بەڵام لە ناوەندێکی ڕەقی زیادبوونەکە کاریگەریی ئەوتۆ نیە کە تۆ هەست پێ بکەی. لە ناوەندی شلی زیادبوونەکە کاریگەریی ئەوتۆ نیە کە تۆ هەست پێ بکەی، بەڵام لە ناوەندی گازیدا هەرچەندە پلەی گەرمی بەرز بیتەوە خێرایی بڵاوبوونەوەی شەپۆلەکانی دەنگ زیاد دەکاتن کەواتە کاریگەریەکە کاریگەریەکی بەرچاوە. هۆکار چییە؟ لەبەر ئەوەی بە زیادبوونی پلەی گەرمی پلەی گەرمی زیاد کە پلەی گەرمی زیاد بکات ئەو کاتە لەرە نوێ گوتمان پلەی گەرمیە زیاد کاتن ئەوە جوڵە وزەی گەردەکانی گاز زیاد دەکات. کە جوولە وزەی گەردەکانی گاز زیاد کاتن جوولە وزە دەکاتە چی؟ یەک لەسەر دوو m v دوو جا کەواتە خێراییش زیاد دەکاتن. دەتوانین ئەوە تێبینی بکەین بۆ نمونە بەیانێک هەستەوە لەگەڵ بانگی بەیانی ئەگەر هاوین بیتن لەوانەیە بانگی سێ گەڕەکی دوور لە خۆت ببیستی چونکە پلەی گەرمی بەرزە خێرایی بڵاوبوونەوەی شەپۆڵەکان زۆرە بەڵام لە ڕۆژێکی زستاندا نوێژی بەیانیەکەی هەستەوە گوێ لە بانگی ڕاگرە لەوانەیە گەڕەکەی خۆتان جێ دەبی لەوانەیە گەڕەکەش کەش ئەگەر گەڕەکەش کە جێ لێ بیتن لەوانەیە خێراییەکەی کەمترە چونکە پلەی گەرمی نزمە خێرای بڵاوبوونەوەی شەپۆڵەکانی دەنگ لە زستاندا کەمترە. و پرسیاری هەشتەمیشمان هەیە دەرێ ئەگەر درێژی شەپۆڵی سەرچاوێکی دەنگ بیتە نیوە چی بەسەر لەلەرەکەیدا دێتن؟ گۆتمان خێرای لەسەر لەلەر درێژی شەپۆڵی بەند نییە ئایا چی بەسەر خێرایەکەیدا دێتن؟ کەواتە هەرچەند درێژی شەپۆڵ بگۆڕێ خێرایی ناگۆڕێ هۆکار چییە؟ چونکە لەلەر درێژی شەپۆڵ پێچەوانە یەکترینە کە پێشووتریش سەلماندیتمان ئەگەر هاتوو درێژی شەپۆڵەکە درێژی شەپۆڵ ببێتە نیوە ئایا خێرایەکە چی لێدێتن خێرایەکە دەبێتە دوو ئۆندە پەیوەندی نێوان لەلەر درێژی شەپۆڵ پەیوەندێکی پێچەوانەیە درێژی شەپۆڵ چۆن بگۆڕێ لەلەر دەبێتە هەڵگەڕاوەوی بە پێچەوانەوە لەلەر چۆن گۆڕێ درێژی شەپۆڵ دەبێتە هەڵگەڕاوەوی بەڵام بە گۆڕانی لەلەر بە گۆڕانی درێژی شەپۆڵ خێرایی شەپۆڵەکان ناگۆڕێت چونکە لەسەری بەند نییە ئەدی خێرایی شەپۆڵ بە چ دەگۆڕێت تاقی دەکەینەوە جۆری ناوەند و پلەی گەرمی ناوەندەکە. گوتمان کاریگەریەکە لە دۆخی گازیدا بەرچاوە کە ساغ لە ساڵەکان بە شێوەی هەڵبژاردن هاتبۆوە، هەرچەندە پلەی گەرمی بەرز بێتەوە خێرایی شەپۆلەکانی دەنگ زیاد دەکات، ئەم کاریگەریە لە کام لەم دۆخانەدا بەرچاوترە؟ لە دۆخی گازیدا کاریگەریەکە بەرچاوە، ئەها لە دۆخی گازیدا کاریگەریەکە بەرچاوە. بەرزبوونەوەی پلەی گەرمی خێرای دەنگ لە دۆخی گازیدا بەرچاوترە لە دۆخی گازیدا بەرچاوترە. بەهیوام سوودەکم گەیاندبێ بە ئێوەی خۆشەویست.